بۆ هاوڵاتیان لە بازاڕەکانی کوردستاندا دەستەبەر بکرێت. هەروەها دەستی هەبووە لە دەوڵەمەندکردنی ژێرخانی ئابووریی هەرێمی کوردستان. دووەم، گرنگیدان بە بەرهەمی ناوخۆیی و دامەزراندنی کارگە، بەردەوام کار بۆ بەهێزکردنی ئەم لایەنەش کراوە، بەڵام لە ساڵی 2010 قۆناغی دووەم پلانی کار بەشێوەیەکی کارا کاری لەسەر کراوە کە هاندانی ئەندامانە بۆ دامەزراندنی کارگە و کارخانەی جۆراوجۆر و تێپەڕاندنی قۆناغی هاوردە و هەنگاونان بۆ گرنگیدان بە بەرهەمی ناوخۆیی بە جۆرێک تا ئێستا 3850 51 کارگە مۆڵەتی دامەزرانی پێدراوە، بەڵام فراوانکردنی ئەم بوارەش پێویستە بە هاوکارییەکی زۆری حکومەت و پلانی وەزارە پەیوەنددارەکان هەیە. سێیەم، هەناردەکردن، ئەمەش قۆناغی سێیەمە کە لە داهاتوودا دوای ئەوەی بازاڕەکانمان بە بەرهەمی ناوخۆیی پڕ ببێتەوە، دەتواندرێت ئەم قۆناغەش کارا بکرێت و وەک سەرەتایەکیش بە سوپاسەوە لە ڕێگەی ڕێکخراوەکە و ئەندامانەوە و بە هاوکاری وەزارەتی کشتوکاڵ کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو توانراوە هەوڵی ئەوە بدرێت چەندین بەرهەمی ناوخۆیی ڕەوانەی دەرەوەی وڵات بکرێن و بەشداری فیستیڤاڵە نێودەوڵەتە ئابوورییەکان پێ بکرێت تاوەکو ئەم قۆناغەش برەوی پێ بدرێت. تۆماری کۆمپانیاکان لە ماوەی ساڵانی ڕابردوودا بەهۆی ئەو زەمینەی ڕەخسابوو بۆ پەرەپێدانی بواری ئابووری و بازرگانی، 3223 کۆمپانیای ناوخۆیی و بیانی لە هەرێمی کوردستان تۆمار کراون کە 3314 کۆمپانیا بیانییە و 26 و 906 ناوخۆیی، سەرەڕای قەیرانی دارایی و هەبوونی کاریگەرییەکانی ڤایرۆسی کۆرۆنا لەسەر بواری ئابووری لە ساڵی 2020 دا توانراوە 813 کۆمپانیای ناوخۆیی تۆمار بکرێت. تۆماری کارگەکان لە ماوەی ساڵانی دەستپێکردنی قۆناغی دووەمی پلانی ئابووری یەکێتی هاوردە و نانکارانی هەرێمی کوردستان توانراوە مۆڵەتی دامەزراندن بۆ 3851 کارخانە هاوکاری بکرێت بەپێی ئەم پۆلێنەی خوارەوە. پارێزگای هەولێر 2469 مۆڵەتی کارگە پێدراوە، ئەوانەی کار دەکەن 690 کار دەکەن و 1779 لەگەڕ کەوتوون. لە ساڵی 2020 نەوەک کۆمپانیا 90 کارگە مۆڵەتی پێدراوە. هەلی کار بۆ 8671 کەس ڕەخساوە. پارێزگای سلێمانی 1021 کارگە مۆڵەتی پێدراوە، 555 کارگە کارەکات، 466 لەگەڕ کەوتووە، 54 کارگە مۆڵەتی پێدراوە لە ساڵی 2020، واتە 8095 هەلی کار ڕەخساوە. دهۆک 361 مۆڵەتی کارگەی پێدراوە، 216 کار دەکات، 145 لەگەڕ کەوتووە، لە ساڵی 2020 20 کارگە مۆڵەتی پێدراوە، 7348 هەلی کاری بۆ ڕەخساوە. کۆی هەرێمی کوردستان 3851 تۆماری کارگە کراون مۆڵەتیان وەرگرتووە و 1461 کار دەکات، 2390 لەگەڕ کەوتووە، لە ساڵی 2020 یش 164 کارگە مۆڵەتی پێدراوە، 24114 هەلی کاری دروست کردووە. جۆرەکانی کارگە و ژمارەی کارگە، بچووک 3133 کارگە، مامناوەند 524 کارگە، گەورە 194 کارگە. هەر بەرهەمێک لە سا 25 ی پێداویستی ناوخۆ پڕ بکاتەوە، بەرهەمەکانی پارێزراو دەبێت و هاوردەکردنی هاوشێوەی ئەو بەرهەمە بەهای گومرگی باجی زیاتر دەخرێتە سەر بۆ ئەوەی ئەم بەرهەمە ناوخۆییە بتواندرێت بەردەوام بێت. تا ئێستا نزیکەی 150 بەرهەم گەیشتۆتە ئەو ئاستەی لە سا پەنجای پێداویستی ناوخۆی پڕ بکاتەوە. لە سا 65 و بۆ لە سا حەفتای بەرهەمە کارگەکان بۆ شارەکانی ناوەڕاست و خوارووی عێراق دەنێردرێت. کارگەکان لەم بوارانەدا، بواری بیناسازی، شیش و چیمەنتۆ، کانزا، لە بواری پلاستیک کارگەمان هەیە 260 جۆر پلاستیک بەرهەم دەهێنێت. خۆراک، ڕستن و چنین، کیمیایی، سلیلۆس، ئامێر، موبیلیات، خزمەتگوزاری، پاکەرەوە، دەرمان. ماسک، زەیتی زەیتون، ڕۆنی ئوتومبیل، شانزە کارگە لەم بوارەدا هەیە. ئاماری هاوردە و هەناردە بۆ ساڵی 2020، 8757 مۆڵەت وەرگیراوە بە بڕی چوار تریلیۆن دینار، هەناردەش 176 مۆڵەت دراوە. پێنج جۆر هاوردەکراو بەپێی پلەی بەندی، واتە پێنج جۆری هاوردەکراو بەپێی پلەی بەندی سەرەکین، پزیشکی، خۆراک، کشتوکاڵ، ڤێتەرنەری، ئاژەڵی زیندوو و بوارەکانی تریش. هەناردە لە بواری کشتوکاڵی، هەنار، ترێ، هەنگوین، گوێز، هەناردەی فەرەنسا و ئیتالیا و سوید و بەریتانیا و ئەڵمانیا کراون. نانی تیری هەناردەی بەریتانیا و وڵاتانی ئەوروپا کراوە، تەنانەت لەبەر زۆری خواست لەسەر یەکێک لە ئەندامانمان کارگەیەکی نانی تیری لە ئەڵمانیا دانراوە. بڕیارە ڕوبە هەناریش هەر بنێردرێتە دەرەوە. لە بواری پزیشکی، کارگەی ئاوامیدیکا دوانزە جۆر دەرمانی هەناردەی دەرەوەی وڵات کردووە. لە بواری پیشەسازی، شانزە کارگەی ڕۆنی ئوتومبیل هەیە لە کوردستان کە هەندێکیان بەرهەمەکانیان بۆ شارەکانی ناوەڕاست و باشووری عێراق و هەناردەی وڵاتانی سوریا و لوبنان و فەلەستین و وڵاتانی ئەفەریقاش کردووە. ناوی کانزای هەناردەی واتە ئاوی کانزا هەناردەی دوبەی و بەریتانیا و سوید و وڵاتانی دیکەی ئەوروپا کراوە. لە بواری بیناسازی چەندین کارگەی چیمەنتۆمان هەیە بە هەموویان پانزە ملیۆن تەن چیمەنتۆ بەرهەمیان هەیە، دە ملیۆن تەنی بۆ شارەکانی ناوەڕاست و باشووری عێراق دەنێردرێت. بە گشتی بەرهەمەکانی شیش و چیمەنتۆ 70% بۆ 80% بۆ شارەکانی ناوەڕاست و باشووری عێراق دەنێردرێت. پێشەنگا و شاندە بیانیەکان. بەپێی ئەو پلانەی دانرابوو، ساڵی 2020 بڕیار بوو 21 پێشەنگای نێودەوڵەتی لە سەرانسەری کوردستان بکرێتەوە، زیاتر لە 5000 کۆمپانیا و 20 وڵات سەردانی کوردستان بکەن، کە پێشەنگاکان نۆیان لە هەولێر و حەوتیان لە سلێمانی و پێنجیان لە دهۆک دەبوو، بەڵام بەهۆی کاریگەرییەکانی کۆرۆناوە ئەنجام نەدراوە. سەرەڕای ناجێگیری بارودۆخی ئابووری تەندروستی، بە پابەندبوون پێوەیەوە بە رێکارەکانی خۆپارێزیەوە تواندرا، لەگەڵ ئەوەشدا کەوا بەڕاستی ئەو ڤایرۆسی کۆرۆنایش هەبوو، بەڵام تواندرا لە سلێمانی پێنج ڤیستیڤاڵی بەرهەمە ناوخۆیەکان و پێشەنگایەکی نێودەوڵەتی بکرێتەوە. لە هەولێر و سلێمانی و هەڵە واتە لە هەولێر و سلێمانی و هەڵەبجە ئەگەر ڤیستیڤاڵ کرابێتەوە بەڵام تواندراوە کەوا ئەو بەرهەمە خۆماڵیانەی خۆمان لە ماوەی ئەو کاتەی کە ڤیستیڤاڵ کراوەتەوە بتواندرێ ئەو بەرهەمانە پیشان بدرێ بۆیە لە سلێمانی پێشەنگایەکی نێودەوڵەتی کرایەوە کتێب و بەرهەمەکانی تر و بەڵام سێ ڤیستیڤاڵ لە بواری بەرهەمە ناوخۆییەکان و ڤیستیڤاڵێک لە هەولێر و ڤیستیڤاڵێکیش لە هەڵەبجە ڤیستیڤاڵی هەنار. لەگەڵ ئەمانەشدا یەکێتی هاوردە و نانکارانی هەرێمی کوردستان کار و چالاکیەکانی خۆی نەوەستاندووە، توانیویەتی لە لە رێگەی ئۆنلاینەوە چەند کۆنفرانسێکی بازرگانی لەگەڵ وڵاتانی بەریتانیا و ئەڵمانیا و ئەندەنوسیا و چین و ئێران بە ئەنجام بگەیەنێت. وەبەرهێنان بەردەوام یەکێتی هاوردە و نانکاری هەوڵ یەکێتی هاوردە و نانکارانی هەرێمی کوردستان هەوڵی داوە ئەندامانی هان بدات بۆ پەرەپێدانی بەرهەمی ناوخۆیی و لەو چوارچێوەیەشدا لە ساڵی 2020 دا مۆڵەت بە 74 پرۆژە دراوە لە بوارەکانی پیشەسازی خۆراک، کشتوکاڵ، گەشتوگوزار. ئەمە لە رێگەی وەبەرهێنانەوە، واتە دەستەی وەبەرهێنان ئەم مۆڵەتانەی داوە. پلانی دە ساڵە، بەپێی پلانی دە ساڵەی وەبەرهێنان بڕیار بڕیارە لە 2020 بۆ 2030 1055 پڕۆژە جێبەجێ بکرێت کە 461 پڕۆژەیان لە بواری پیشەسازی و پیشەسازی خۆراک و و هەروەها بوارەکانی پترۆکیمیایی و گازی سروشتی و رێگەوبان و بینازاژیش لە خۆی دەگرێت. زۆر سوپاس بۆ بەڕێزتان. دەست خۆش.